تابینەری ڤیدیۆی زیاتر بیت بیرت نەچێت سابسکرایبی کانالی دواڕۆژ بکە. یەکێک لە بەناوبانگترین سەوزەکان کە دەبێتە هۆی قەڵەوی. سەوزە بە هەموو جۆرەکانیەوە بۆ ڕێژیم و کەمکردنەوەی کێش بەکاردەهێنرێت. بەڵام ئایا دەزانیت هەندێک سەوزە بە پێچەوانەوە کێش زیاد دەکات؟ پسپۆران ئامۆژگاریمان دەکەن سەوزەکان بە هەموو جۆرەکانیەوە بکەینە ناو سیستمی خۆراکەوە. بەڵام لە هەمان کادا هۆشداری دەربارەی هەندێک جۆری سەوزەی وەک پەتاتە گەنمەشامی دەدەن چونکە بڕێکی زۆر نیشاستەیان تێدایە و دەبێتە هۆی قەڵەوی بەتایبەت ناوچەی نەوقات. زانکۆی هارفارد لە توێژینەوەیەکی نوێدا ئاماژەی بەوە داوە هەندێک سەوزەی وەک پەتاتە و گەنمەشامی و بەزەلیا بڕێکی زۆر شەکر و نیشاستەی تێدایە و دەبێتە هۆی قەڵەوی. لەم چوارچەوەیەدا پزیشکان ئامۆژگاری ئەو کەسانە دەکەن کە هەوڵ دەدەن کێش کەم بکەنەوە لەم سەوزانە دوور بکەونەوە یان کەمی بکەنەوە. ئەگەر تۆ ڤیدیۆی زیاتر ببینی ئەوە سابسکرایبمان بکە.